فەرمانبەران و مامۆستایانی پارێزگەی سلێمانی سوورن لەسەر هەڵوێستەکانیان و دەڵێن تەواوی ئامادەکارییەکیان بۆ خۆپیشاندانەکەی ڕۆژی سێشەممە کردووە کەوا بڕیارە لە جادەی سالم بەڕێوە بچێت، دەشڵێن سەرجەم ڕێوشوێنە یاساییەکانیان گرتۆتە بەر و داوا لە هێزە ئەمنییەکانیش دەکەن هاوکاریان بن، بۆ ئەو مەبەستەش 27 ڕێکخراو و دەستەی ناڕازی کۆبوونەوەیەکی پێشوەختە بۆ خۆپیشاندانەکەی سبەی ئەنجام دەدەن. نوێنەری 29 تۆڕ و دەستە و ڕێکخراوی مەدەنی کۆبوونەوەیەکمان کرد بۆ ئەوەی کە سبەینێ کاتژمێر سەعات 10 لە شەقامی سالم لە سەهۆڵەکە خۆپیشاندان بکرێت، دوای ئەوەی کە ئێمە هەموو ڕێکارە یاسایەکانمان گرتووەتە بەر و داوای مۆڵەتمان کرد لە پارێزگای سلێمانی. سبەینێ ئێمە هیوادارین هێزە ئەمنیەکان هاوکارییەکی باشمان بکەن و دڵنیاشین لەوەی کە هاوکارمان ئەکەن و ئەوەی داوای ڕەوای مامۆستایان و چین و توێژەکان و فەرمانبەران بگەیەنین بە دەسەڵات. هەوڵەکانی حکومەت و ڕێکخراوەکان بۆ دەستپێکردنەوەی دەوامی فەرمانگە و خوێندنگەکان بەردەوام شکست دەهێنێت. فەرمانبەران و مامۆستایان هەر لە سەرەتای بایکۆتی دەوامەکانیان پێداگریان لەسەر ئەوە کردووە کە دەبێت داواکارییەکانیان جێبەجێ بکرێت و مافەکانیان وەکو خۆی پێ بدرێت، لەبەر ئەوە هیچ هەوڵێکی تر بۆ شکاندنی بایکۆت بە جێگەی قبوڵکردن نازانن. لە دوایین هەوڵیشدا ژووری بازرگانی سلێمانی کەمپینێکی بۆ کۆکردنەوەی هاوکاری بۆ مامۆستایان ڕاگەیاند و لە ڕاگەیەندراوێکدا دەڵێن، تکایە بگەڕێنەوە نێو هۆڵەکانی خوێندن. سەبارەت بە ئەو کۆبوونەوەی ئەمڕۆی ژووری بازرگانی، بەڕاستی من وەکو شەخسی وەکو مامۆستایەک ڕەدیەکەمەوە، چونکە بەڕاستی سیستەمێکی گەورەی وەکو سیستەمی خوێندن بە خێر و سەدەقە و ئەو شتانە بەڕێوە ناچێت. پێویستە یعنی مەردانە دەسەڵات بێتە پێشەوە، قسە لەگەڵ مامۆستایانە بکات و هەوڵبدات بۆ ئەوەی کە کێشەی مامۆستایان چارەسەر بکات. قوڵبوونەوەی دۆخی دارایی لە باشووری کوردستان وایکردووە مووچەخۆران بێ متمانە بن بەرامبەر بە حکومەت و دەیانەوێت تا بەڵێنێکی یەکلاییکەرەوە لە حکومەت وەرنەگرن بایکۆت نەشکێنن. دەمێکە مووچەخۆران و حکومەت لەبەر یەکن و هیچ کامێکیان بۆ متریان سازش ناکەن. نە حکومەت بە داواکاری خۆپیشاندەران ڕازی دەبێت و نە خۆپیشاندەرانیش لە داواکانیان سازش دەکەن. ئێستا دووبارە خۆپیشاندەران لە پارێزگای سلێمانی دەیانەوێت لێرەوە دەست بە ئەنجامدانی خۆپیشاندان بکەنەوە بۆ داواکردنی مافەکانیان. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.